کورساد نیوز لە بەردەم یاریگای بیتە. یاریگای بیت دەکەوێتە شاری خورەوە و یەکێکە لە یاریگا قەشەنگ و جوانەکانی وڵاتی قەتەر و میوانداری چەندین یاریەکانی مۆندیالی 2022 دەکات و وەک دەمەوێت ئاماژەی پێ بدەم جیاواز لەو یاریگانەی کە دروست کراوە ئەمە زیاتر مۆلکێکی عەرەبی پێوە دیارە و ئەم یاریگایە لە شێوەی ڕەشماڵی عەرەبدا دروست کراوە. دواتر لەگەڵ هاوکارم زیاتر لە یاریگاکان نزیک دەبینەوە و هەوڵ دەدەین بەشە جیاوازەکان یاریگا بۆ بینەرانی کورسداد نیوز بخەینە ڕوو.